بەڕێزان و خۆشەویستانمان لە تەوەریەکەی بەرنامەکەماندا باس لە پەیوەندیکردنی فێرخوازان بە فێرگەکانی تۆپی پێوە دەکەین بزانین شێوازی پەیوەندیەکە چۆن چۆنیە فێرگەکان چۆن ئەو کەسانەی کە حەزیان بە خولیایان هەیە بۆ وەرزش چۆن ئەتوانن لەم فێرگانەدا خۆیان پێ بگەێنن و بتوانن پەرە بەو توانایی خۆیان بدەن کە هەیانە و وەک لە پێشەکی شاماژەمان پێکرد لە سەروبەندی تاقیکردنەوەکانی وەرزی یەکەم داین ئەم لەم کاتانەدا فێرگەکان چۆن چۆنیە چۆن مامەڵە لەگەڵ فێرخوازان و وەرزش دۆستانی نێو فێرگەکانیان دەکەن گفتوگۆی زیاترین بابەتە دەکەین لەگەڵ بەڕێز کاک بڕیار تەها سەرپەرشتیاری فێرگەی خەونەکان و کاک بەشدار عەلی ئەندامی لیژنەی فێرگان یەکێتی تۆپی پێی عێراق لقی سلێمانی وەروەها کاکە هاودین ڕێبین یاریزان و فێرخواز لە فێرگەی خەونەکان یاخوا بەخێر بێن کاک بڕیار بێمە لای بەڕێزتان سەرەتا مەبەست چیە لە فێرگەی تۆپی پێ ئەمانە چۆن چۆن نییە لە شار و شارۆچکەکان چۆن چالاکی و وەرشەکانیان ئەنجامەدەن؟ بەڵێ سەرەتا بەناوی خوای گەورە سوپاس بۆ ئێوە سوپاس بۆ کەناڵی ئاسمانی پەیام بۆ دەرفەتە کاک دانیار فێرگەکانی تۆپی پێ ئێستا لەسەر ئاستی کوردستان بەربڵاوێکی زۆریان هەیە لە ڕووی ژمارەوە ژمارێکی زۆریان هەیە و نزیکە لەوەی فێرگەی تۆپی پێ ببێ بە کولتوور لە نێو شارەکان لە نێو گەڕەکەکان ئیتر بە گەڕەکی هەژارنشینەوە بڵێ تا دەگاتەوە گەڕەکانی کە جیاوازن لەوە لە هەر شوێنێکا دەبینی چەند فێرگەیەک بوونی هەیە ئەمە تا ڕادەیەک بۆتە شوێنگرەوە بۆ ئەو سەردەمەی کە تیپە میلیەکان هەبوو لە گەڕەکەکاندا و تیپە میلیەکان چەند ئاستێکیان هەبوو ئاستی پلەی یەکەمیان پێوتن دواترە بوو بە لاوان لەخوا لاوانیشیان هەبوو بەڵام لەم چەند ساڵی دواییدا لە تیپە میلیەکان ئەمە کەم بۆوانێ زیاتر تەنها ئاستی پێگەیشتوان و ئاستی پلەی یەکیان هەیە دەرفەت نەمایە بۆ ئەوی کە ئەو گەنجانە یاخودە و لاوانەی کە لە سەردەمێکان پێویستیان بەوەیە فێر بکرێن لە هەندێک ڕۆوانێ چۆن فێر بکرێن لەبەر ئێمە لە ڕابردوودا لە شاری وەکو سلێمانی چەندین تیپی زۆر باشمان هەبوو لە ئاستی پەمیلیەکان کە من ناو نایەنم بۆی کەسیان دڵیان زویر نەبێت چەندین کەسایەتی باشە بۆ بۆ پێگەیاندنی یاریزان لە ئاستە تەمەنەکانوانێ بەڵام کە ئێستا ئەوە نەماوە فێرگەکان بوونەتە شوێنگرەوەیەک و لەناو فێرگەکانە ئەم یاریزانە ئەم یاریزانانە کۆ دەبنەوانێ و سەرقاڵی تۆی پێ دەبن. باش کاک بەشدار با بێینە سەر گرنگی فێرگەکان یانی ئەگەر فێرگەکان نەبن ئەتوانین بڵین دواجار یانەی شارەکان نابێ و ئەگەر یانەی شارەکان نەبن دواجار هەڵبژاردەی بۆ نمونە عێراق نابێ یانی ئەتوانین بڵێین ئەم فێرگانە قوتابخانەیەکن بۆ یانەکان و دواجار بۆ هەڵبژاردە؟ بەناوی خوای گەورە سپاس بۆ ئێوە بەناوی لیژنەی فێرگەکانی سلێمانیەوە سپاس و پێزانینمان هەیە بۆ بەسەرکردنەوەیە کە بەڕاستی گرنگە گرنگی زیاتر بە فێرگەکان بدرێت بۆ پرسیارەکەش بەڕاستی کە فێرگەکان ئێستا جارێ نەگەیشتونەتەوە ئاستەی کە بایمە ڕاشکا و ڕاستگۆ بین نەگەیشتونەتەوە ئاستەی کە بڵین یاریزان بەرهەم بهێنین بۆ یانەکان بۆ ئاستی پێشکەوتوان بۆ ئاستی فیئاتی عمرەکان بەڵێ زۆرینەی یانەکان سوودمەند بوون لە فێرخوازانی فێرگەکان بەڵام بۆ شێوەی کە بڵێم جارێک بچێتە ئاستی کە پێشکەوتوانوانێ جارێ مامانە گرنگی فێرگان لێرە لە چییە تۆ کۆیانەکەیتوانە کۆمەڵێ مناڵ هەیە کۆ بیتوانێ کۆیانەکەیتوانێت لەژێر چەتری فێرگەیەکە چکە بەڕاستی پێشێمە گرفتمان ئەوە بوو کە فێرگەکان بەربڵاو بوون ژمارەیەکی زۆری فێرگە هەبوو ئێمە خودی خۆمان کە چەند بەدواداچوونمان بۆ کرد بۆمان دەرناکەوتن خۆشبەختانە ئێستا لە ڕێگەی ڕێسا و یاسایەکەوانە کە لە وەزارەتی ڕۆشنبیری و لاوانەوانێ دەرچووە بە بە فەڕمی ئەم فێرگانە هاتنتە ژێر چەتی بەڕێوبەرایەتی وەرزشی شارەکان و بە ئیدارە سەربەخۆکانیشەوە ئەوە کارئاسانێکی باشترە بۆ ئێمە ئێمە نزیکی ئەتوانین بڵێین سێ ساڵ چوار ساڵە زیاترە ئەمە ئەمانەی ئەم فێرگانە کۆکینەوە بیکەنە ژێر چەتی خۆمانەوە لە بەڕێوبەرایەتی وەرزشی شارەکان و زایدن ئەم لیژنەی کە لە یەکێتی تۆپی پێی عێراقوانێ بە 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 فەرمی ئێمە دەستنیشان کراین وەکو لیژنە کارەکەین ئەم فێرگانەمان کۆ کردوتوانێ بەڵام ئێستش هێشتا هەرماوە فێرگەمان هەیە بە نایاسایی دوو لە ڕێکارە ڕێکار و یاسا بەرکارەکان کە کاری خوانەکە ئەمەش لیژنەیەک هەیە لە قایمقامیەتی سلێمانیەوە بەدواداچوون بۆ ئەم بابەتانە ئەکات و لە دوای پشووەکانی پشووی خوێندنەوانە کە کۆتایی تاقیکردنەوەی نیوەی وەرز کۆتایی هات سەر لە نوێ ئەم لیژنانە باڵین بەدواداچوون بۆ فێرگاناکەن کە مۆڵەتیان نییە هەر فێرگەیەک مۆڵەتی نەبێت لەلایەن ئەو لیژنانەوانە سەرەتا ئاگادارکردنیان پێدرێ و دواتر داخرن. باشە ئەو مەرج و ڕێسایانەی هەم لە هەرێمی کوردستان هەم لە یەکێتی تۆپی عێراق و لەو لقەی ئێوەش یانی کە بۆ فێرگەکان دانراوە چین؟ مەرجە فێرگەیەک چی هەبێ تا بتوانێ ببێتە فێرگە؟ ئەوەی کە زۆر گرنگە گرنگی بەلایەنی تەندروستی دراوە پێویستە پزیشک هەبێت پزیشک بەردەوام یاوەری فێرگەکە بێت لە یاریگادا چونکە تۆ خۆمان ئەزانین کە حاڵتی نەخوازا و جارێ هەوایە ڕوو ئەیە هیچ نەبێ ئاست و مستەوای و توانای ئەوەی هەبێ کە فریاگوزاری سەرەتایی بکات و پێویستە ڕاهێنەرەکان بڕوانامەی باوەڕپێکراوی کیشوەری ئاسیاییان هەبێ کە لە سی کەمتر نەبێت و بڕوانامەکانی تر وەکو دی وەکو با بڵێین ئەو خوێندکارانی کە کۆلێژی پەروەردەی وەرزشیان تەواو کردووە ئەوانە ئەتوان وەکو یاریدەدەر کاری تێدا بکەن بەڕێوبەری فێرگەت هەبێ بەڕێوبەری فێرگەکە مەرجە کە بڕوانامەی بەکالۆرۆسی هەبێ لە وەرزشە ئەمانە هەموو یەکەی بە چۆنڵیت کۆی ئەەکەیتوانێ نووساوێکت کردووە پێشوەختە هەموو ئەمانەتە حازرە ئەی بی بۆ بەڕێبەراتی وەرزش لە بەڕێبەراتی وەرزشەوە بەدەرچوون بۆ کات دواتە بەڕێبەراتی وەرزش نووساوت بۆکە بۆ پۆلیس بۆ پۆلیسی پارێزگاکان بۆ پارێزگای کە تیایا نیشتەجێیت و بۆ ئاسایشیش ئەو ڕاهێنەرانی کە لێ کارەکەن لیانە کۆڵێتەوانە بەدەرچوونیان بۆ کرێ بزانە ئامە تا چەند پێشینیان هەیە پێشینەی تاوانکاری بێ هەل جۆرە لە پێشینەکان ئەگەر لەو مەرجانەیە مەرجەکانیان بەسا تەربیق نەبێ هەڵبەتە ڕێگەیان پێ نادێت و بۆیان نیە بە هیچ شێوەیەک ڕاهێنەرایەتی بکەن. پێشخستنێک هەیە بۆ ئەم فێرگانە و ینی هەوڵ بدرێ بە پلان زیاتر پێش بخرێن و زیاتر بە تەکنیکی نوێ باشتر یاریزانان فێر بکرێن؟ بێگومان بێگومان ئێمە لە یەکێتی تۆپی پێی عێراق لقی سلێمانی و لیژنەی فێرگەکان لەگەڵ هاوکارانمە پلانێکی چوار ساڵەمان هەیە کە بتوانین ئاستی ئەم فێرگانە بەرەو پێشەوە بەرین نەگەوی کە لە ئاستێکی چەقبەسوو لە بازنەیەکا خول بخواتەوە بەڵام پلانیش خۆتە زانی کاتی ئەوێت ئەمە شتێک نییە ڕاستەوخۆ ئێمە بتوانین ڕاستەخۆ جێبەجێکەین هەنگاو بە هەنگاو هەنگاو یەکەم و ئاماژەم پێیە ئێمە ئەوەی کە فێرگەکان کۆبکەینەوە لە ژێر چەتی خۆمانە بێت ئێستا نزیکی کە لەگەڵ ئێوە قسە ئەکەم نزیکی 80 فێرگە مۆڵەتی فەڕمی هەیە یاخو لە ڕێکاری دەرهێنانی مۆڵەتی فەڕمیان و زۆر فێرگەی تریش هەیە هاتوو بەدەم ڕێکارەکانەوە بەڵام لە بەڕێبەراتی گشتی وەرزشەوانێ کتاب کراوە نووسراو کراوە کە ئەم مۆڵەتانە مۆڵەتیان پێ نەدێت و ڕابگیرێت ئەوە گرفتی ئێمەیە لە پارێزگای سلێمانی چونکە خۆتان ئاگدارن ئێستاش هەڵەبجە لە ڕووی ئیداریەوانە هەسە بە پارێزگای سلێمانیە کاروبارەکانەکەی فێرگێکی زۆرمان هەیە کە سەر بە هەڵەبجەن هەر لێرە ئیش و کاروبارەکانیان بۆکرێت بەڕێبەراتی گشتی وەرزش هەڵێ ئەبێ ڕابگیرێت ئەم مۆڵەتانە ئێستا زۆر لە هەوڵاین برادەرانمان کاک کامرانمان کە لێپرسراوی بەشی مۆڵت و هەمان کات سەرۆکی لیژنەی فێرگانە لە هەوڵی زۆرە کە بتوانێت ژماری ئەو فێرگانە لە 50 فێرگەوە زیاد بکات چونکە حسەی سلێمانی 50 فێرگە لە 50 فێرگە زیاتر نییە زۆر فێرگەی تریش هەیە بۆی مەحروم نەبن ئێمە بتوانین ڕێگە چارەیەکی وا بدۆزینەوە ئەم فێرگانەش بێنە لە ژێر چەتی لیژنەی تیپە لیژنەی فێرگەکانەوە. کاکە هاودین بەخێر بێی. چەند ساڵە یا با بڵێین چەند مانگە چەند وەرزە تۆ لەگەڵ فێرگەکانە یان فێرگەی خۆتان فێرگەی خەونەکان بەشداریت کردووە و بوویتە یاریزان و خولیای یاری تۆپی پێت هەیە؟ سەرەتا بە ناوی خوای گەورە زۆر سوپاسی کەناڵی ئاسمانی پێیان و جانەبیشتانەکەم بۆ ئەم میوانداریە بەنیسبەت پرسیارەکەی جەنابشتانەوە من هەر خۆم پێشتر لە فێرگەی تر یاریم کردووە بەڵام وەکو فێرگە ڕایەنانیان پێ نەکردون تەنها یاریان پێ کردوین و بردوین ناو ساحە بەڵام ئەوە سێ مانگ بۆ چوار مانگە بێ لەگەڵ فێرگەی خەونەکانە بەڕاستی زۆر باشن و هەروەها دەتوانن بە باشی ئێمە پێگەیەنن و ڕاهێنانمان پێ دەکەن هەروەها مامۆستای بە ئەزموونیشی تێک مامۆستا بڕیار و مامۆستا سەروەر و چەندین مامۆستای تر زۆر بە باشی ڕاهێنانمان پێ دەکەن و پێمان دەگەیەنن. یانی تەسەورەکەی ئەو خەونەی هەتە ئیشەڵا لە فێرگەی خەونەکان بێتە دی؟ ئیشەڵا هەر پێشمان دەڵێن چەند ساڵێکی تر یاخود پێ شەش ساڵی تر ئیشەڵا ئێمە دەگەین ناتیەوە. ان شاء اللە. هەست بەوەش کردووە کە باشتر فێربووی لە جاران ها ینی جیاوازێکی زۆرە بینیوە لەوەی لە فێرگەوە و شتەکان ڕێسا و یاساکان فێربووی؟ بەڵێ بەڵێ لە ڕاستیدا من پێشتر کە لە کۆڵانەکان یاریم دەکرد هەشتی شتی نوێ فێر نابووم تەنها چێژێکم لێ دەبینی بەڵام لەوەتی هاتوومەتە فێرگەوە هەم لە ڕووی ڕۆشنبیری وەرزشیەوە شتی زۆر فێر بووم و هەروە لە توانی توانای جەستەییشەوە بەرەو پێش چووم. کاک بڕیار فێرگەی خەونەکان ئەگەر بۆمان باسکەیت چییە کەی دامەزراوە چۆن چۆنیە ئیش و کارەکانی؟ بۆت ناوتان ناخەونەکان. لە ڕاستیا پێشتریش لە چەند فێرگەیەکی دیکە کارم کردووە وەکو ئەزمون یەکێ لەو فێرگانە کە سەرەتای ئەو بوو کە دەست پێ بکەین فێرگەی کازیوە بوو پێشنیاری ئەوم بۆ کردن ناوی بنێ خەونەکان ئەوە بوو لە لیژنەکەی کە دانیشتین فێرگەکەمان دروست کرد و کاتە فێرگەی کازیوان وەکو گەڕەکەکە پێ باشتر بوو دواتر خۆمە بەو پێی کە لە ئیلامیەکەیە تێکەڵاوم حەزم کردووە ناوێک بێت ڕەبت بێتوانێت بە داهاتوو یاریزانەکانەوانێ بۆیە کە ناوی خەونەکانم هەڵبژارد. بۆی کە ئەم یاریزانە وای لە بچەسپێت لە فێرگەی خەونەکان دەتوانێت خەونەکانی بەدی بێنێت ئەم وەکو ناوەکەی وەکۆی کە ئەوەیش کە کردمان من لە گەڕەکی ئازادی بەڕاستی هەستم کرد پێویستمان بە فێرگەیەکە کە لە ڕووی وەرزشیەوانێ بتوانێت کۆمەڵێک یاریزان لەو گەڕەکەیە کۆبکاتەوانێ و زائیدەن لە ڕووی بابەتی پەروەردەییەوانێ ئەم گەنجانە ئەم لاوانە پێبگەن بۆ کۆمەڵگا لەبەرەوەی کاک دانا ئێمە بابەتی وەرزشیەکە لە ناو یاریگادا ڕەنگە کە تۆ فێرگەیەکیش نەبێت کۆمەڵە یاریزان خۆیان نتوانن کۆبنەوانێ بچن یاری بچن یاریگایەک بگرن و یاری تێدا بکەن بەڵام دواجار تۆ لایەنە پەروەردەکە گرنگە ئەم کۆمەڵە لاوێک و کاکە هاودین و کاکە ئەنەس و کاکە نالی و کاکە زرنگ و چەند کاکێکی دیکە کە لە فێرگەکەدان کوڕی و گەڕەکەی خۆمانن و ئەم گەنجانە ئێستا ئەگەر لە تەمەنێکی دە ساڵ دوانزە ساڵا بن پێ ساڵی دیکە دەگەنە حەفبە و هەژدە و مامەڵە لەگەڵم گەڕەکەیەکە مامەڵە لەگەڵم شارەیەکە مامەڵە لەگەڵم لەگەڵ ئەم کۆمەڵگایە کات ئەبێتە گەنجێک کە هەمومان بەریەکەوتنمان هەبێ بۆی ئەکە لەلایەنی پەروەردەیەکەشوانە ئەم یاریزانە پەروەردەیەکی باش بوو هەڵبەت ئەمە بە پشتیوانی خوای گەورە بە پشتیوانی خانەوادەکەی ئەمە ئەبێتە هۆکارێک کەوەی کێمە کۆمەڵگەیەکی باشمان هەبێت و ئەگەر بێت و لە ناویشیا یاریزانی باشی تیادا دروست بێت ئێمە هێندەی دیکە جێگەی دڵخۆشییە کە تۆ هەم یاریزانێکی باش بێت هەم گەنجێکی بەڕێز بێ بەناو کۆمەڵگە سوودی هەبێت ئەمانە هەمی زۆر باش بۆ ئێمە لەناو فێرگەکەمانە کۆمەڵێک ئامانجمان هەیە ئامانجی یەکەم کە وەکو دروشم پەروەردەیە کە ئێمە سوپاس بۆ خوا هەفتانە هەفتەی یەک ڕۆژ وانەی پەروەردەییمان هەیە بەو پەڕی شانازی وانە پەروەردەکەمان وانەیەکی ئیسلامیشە یانی وانەیەکی پەروەردەی ئیسلامیمان هەیە سوپاسی ئەو مامۆستا بەڕێزانەکەم کە هاوکاریمانەکەن بەبێ بەرامبەر پاسیان دابین کردووە یاریزانەکانە بن ئەشیان هێننەوانێ بۆ شوێنی خۆیان بەبێ بەرامبەر کامە و پەڕی جێگای دڵخۆشی و سپاسیانەکەم کە زۆر پیانە ماندووە بن و دواتر دروستکردنی کە وەرزشەوانە سەرەتا چون تۆ ئەو یاریزانەی نین کە لە لای تۆیە هەمووی ناگاتە یانە هەمووی ناگاتە تیپێکی ملیش ڕەنگە هەندێکی توانای ئەوەی نەبێت یەک شتێ با کاک دانا زۆر بە وازحی بیڵێین لە فێرگەیە زۆر زۆر قورسە تۆ منداڵێکت بێتە لا تەکنیک و مەهارەی تۆپی پێی زۆر خراپ بێت تۆ بیگەینیتە یانە لەبەرەوەی ئەم یاریزانە خۆی بەهرێکی تیا بێت ئەی ئامانجی فێرگە چییە ئەمە زۆر گرنگە ئامانجی فێرگە ئەوەیە کە یاریزانێکی بەهرەدارە دێتە لا ئەم بەهرەی نەفەوتێ نەفەوتێت ژینگەیەکی بۆ دروست کەی لە کەمترین توانایەک تۆ کارێ بکەی ئەم بەهرەیە بۆکو خۆی بمێنێتەوە دواتر چۆن گەشە بکات ینی من چەند شەوێ پێش ئێستا قسەم لەگەڵ یەکێ لە ڕاهێنەرەکانی کوردستان کرد کە ڕاهێنەری زۆر یانەی گەورە بووە کە هەندێک زانیاری لێوەربگرم چۆن یاریزان پێش بخەم ڕەنگە توانای من وەکو بڕیار تەها وەکو ڕاهێنەرێک لەو یوانی وەکو مامۆستا لەو فێرگەیە محدود و دیاری کراو بێت هەوڵەدەم لە داهاتوە چەند دەورێکی دیکە بینم ئێستا من تەنها بڕوانامەی دیم هەیە دواتر دەچێت بۆ سی ئێستا کە ناوم نووسیوە بۆ سی دواتر بیت هەیە کە تۆ ئەم دەوراتانەو بینی و پرسیارێک کرد شارەزایەکی باشتر پەیاکەی بۆ لەبەرەوەی تۆ لە فێرگەکەتا کۆمەڵێک یاریزانت هەیە کە ئاستی بەرەو پێش بچێت بەڵام کاتێک تۆ یاریزانێکت نەبێت کە لە ڕووی تەکنیک و مەهارەوە باش نەبێت لە شتە سەرەتایەکانی تۆپی پێ باش نەبێت زۆر قورسە وای لێ بکەیت ئەم یاریزانە بگاتە ئاستی یانەیەک بەڵکو ئەوەیە کە خۆی بێ بەهرێکی تیا بێت تۆ پارێزگاری لەم بەهرەیە کەیت دواتر هەوڵەدەی گەشەی پێ بدەیت و ئەموو ئەمانەش بەڕاستی گرنگە کە چۆ چەند دافعێک هەبێت یەکێ لەوانە دافعی پاڵپشتیکردنی دایک و باوکە ئێسێمە کاکە هاودین من سپاسی باوکی یەکەم کە زۆرێک لە مەشقەکان لەگەڵمانە هەردێ لەگەڵمانە دانیشێست و چاودێریەکان دەکات معلوماتیشمانەتی لە بۆ پێی باوکیشی خۆشێر وەرزشەوانێکی کۆنە ئەمە زۆر خۆشە تۆ لەو کاتەیە باوکی پاڵپشتی ئەکات و خۆت تۆش لەو لاوە دەتوانین لە ڕۆ وەرزشیەکەوانێ هەوڵی ئەم یاریزانە بەرەو پێش بەریت بۆیە فێرگە وەرزشیەکان با ئەم هەڵەیە ڕاستکەینەوانێ زۆر کات واتی ئەگەێنرێت من دایک و باوکە بووە بە تایبەت لە هاوینا مناڵەکە هێناوە وتێتی ئەمێ بێ بە یاریزانی یانەیەک بەڵام دواتر کە تۆ تۆپێکی تەوەی ئیختیبارێکی سەتایی بکەی سەرەکەی لە وەرگرتنی تۆپ کە یەکەم لە حەزەی یاریکردنە پێوتێ کۆنتترۆلی تۆپ زۆر خراپە ئەی ئەم یاریزانە لە یەکەم لە حەزەی وەرگرتنی تۆ مامەڵە لەگەڵ تۆپ هەبگا زۆر خراپ بێت دایک و باوکیشی تموحی بێ بگاتە یانەیەک ئەمە زۆر قورسە ئەمە یعنی با بڵێم ڕەنگە لە کیشوەرەکە یەک دوانێکی وا هەبێت بەڵام زۆر قورسە تۆم یاریزانە هێندە گەشە پێ بی نەخێر ئەرکەکە ئەوەیە تۆ کۆمەڵە یاریزانە دێتە لا گەشەیان پێدەی لە خاڵی لاوازە بۆیان دیاریەکەیت هەڵۆ کەم و کورتەکانیان پێ ئەڵێیت لە بەردەوام تۆ لەگەڵ یابی تەرجیعیەکەی کەی پێویستی پێ بوو سزاشی ئەدەیت سزاکە خوا نەخواستە سزایینە بەڵام تەنجار یاریزانە گەرزانی و کەم تەرخەمیە کات و پێویستیشە پێش بکەوێت ئەو کاتە. تۆ هەندێک سزای وەرزشی هەیە ئەو سزا وەرزشیانەی ئی بۆی هەست بکات کەم تەرخەمێکی هەیە بۆ لەبەرەی کە تۆ بێت خەمخۆری یاریزانە بیت وای لێ بکەی یاریزانە لەم ئاست یەکە بچێتە دوو لە دووە بچێتە سێ کە دواتر دایک و باوکی کە بینیوانێ هەست بکات بەرەو پێش چووە و کەم و کورتەکانە دیاری کردەوە contact لەگەڵ باوکی یان دایکیدا هەبێت کە پێی بڵێ بڵێ ئەم یاریزانەی تۆ ئەم مناڵەی تۆ لە یەک دوو سێ باش نییە بەڵام لە سێ و چوارە باشە ئێمە هەوڵی نەما چەند مانگای مەشی بۆ باشکەین نۆ دوا پێی ئەڵێ تۆڵێ یەکی باش کردو دوی باش کردو سی ماوە بۆی کە تموحەکەی پێ بێ بۆی کە لە لای ڕوون بێت کە ئەم یاریزانە گەشتۆتە چ ئاستێ دەست خۆش بێ کاک بەشدار ئێوە چ support ێکی ئەم فێرگانە ئەکەن یانی بۆ نمونە بە دابینکردنی پارە بێ بە چوزانم درێس بێ بە تۆپ بێ بە هەر شتێک بێ ئێوە ئەتوانن ساڵانە هاوکاری ئەم فێرگانە بکەن کە لە لای ئێوە تۆمار کراون؟ کاکە دانا لە ڕووی دارایەکەوە فێرگە خۆی خاوەنی داهاتی خۆیەتی تۆ هەر فێرخوازێکە لای بێت بە پێی ئەو نووسراوەی وەزارەتی ڕۆشنبیری و لاوان بە پێی یاسا ڕێکخراوە تۆ بۆت هەیە لە بڕی 25 هەزارەوە هەتاوەکو 75 هەزار وەربگری هەرچەنە زۆرێک هەیە تەجاوز دەکات لەو پارەیە زیاتر وەرەگرێ هەشمانە کەمتر وەرەگرێ بێ بەرامبەرە وەکو پڕۆژەیەکی خزمەتگوزاری یان پڕۆژەیەکی خێری تەماشایەکات بەڵام بەپێی یاسا ڕێکخراوە بۆ نمونە کاک دانا فێرگەیەکی هەیە تۆ ئەتوانی لە بڕی 25 هەزار تاکو 75 هەزار بەپێی یاسا تۆ وەریگری تا حەسب تۆ کوالیتی سەر quality و ئاستی فێرگەکەت چۆ مامۆستا بڕیار ئاماژەی پێیا فێرگەمان هەیە ئێمە سپاسیان ئەکەین زۆر زۆر بە گرنگیەوە لە فێرخوازانیان ئەڕوانن support ێکی باشیان ئەکەن وانەی پەروەردەییان هەیە گەشتی زانستیان هەیە هەنی گرنگیکی زۆریان پێدرێ ئەمانە دیارە فێرگەی ڕاستەقینە فێرگەی حەقیقین وەکو فێرگانە نین کە لە سێ مانگی هاوینا لە پشۆکانە هەن وەکو support ەکە وەکو وتمەوە خوان خاوەنی داهاتی خۆیانن ئێمە ناچین بەلایوانە بڵێن سێرتیان بۆ دابینکەین ئەوەی کە بۆ ئێمە زۆر زۆر گرنگە کردنەوەی خولە، کردنەوەی خول و کارو چالاکەکانە ئێمە بێ بەرامبەر خولیان بۆکەینەوە، لە ماوەی ڕابردووە سێ خولمان بەڕێوە برد خۆشبەختانە بە هاوکاری یانەی وەرزشی ئاشتی لە یاریگای گەورەکە یانەی ئاشتی خولی 2009 بەرەو سەرمان بەڕێوە برد و دوو خولی کەشمان بەڕێوە برد بۆ لەدایکبووانی 2016 و 2017 و 2018 و 2019 ئەمە زۆر زۆر گرنگە کە تۆ گرنگی بی بە ئاستی تەمەنی 6 ساڵ 7 ساڵ 8 ساڵ ئێستا ئەمە تازە لە مەنهەجی یەکی تۆپی پێی عێراقە گشتاندوێتی بۆ پارێزگاکان کە ئەبێ گرنگی بەم واریدانە بدەن. ئێمە توانیمانە لە ماوەی ڕابردووە ئەو خولانە تەواو کەین و ئەو خولانەش کە بەڕێوەمان بردووە ئەوە نەبێت تەنها دوو یاری بێ کاکە هاودین و ئەو کاکانەی تر دوو یاری بکەن و بڕۆنەوە ماڵ و نەخێر بە شێوازی خول بووە شێوازی خول مەبەستەکەمان چییە هەشت یاری نۆ یاری دە یاریان کردووە بۆی کە فێرخواز بتوانێ هەم هەم بوتعەیەک وەربگرێ هەم بتوانێت بەهرەکەی دەرکەوێت ئەگەر بەهرەمەندیش نییە فێرگەکەی ڕاهێنەرەکەی بەدواداچوونی بۆ کات دواتر لای خۆیان چۆن ئاستی ئەو یاریزانە ئەو فێرخوازەی بەرەو پێشەوە بن ئەوە لەو لەو دوڕوانێک ئێمە توانیومانە خولیان بۆ بکەینەوانێ لە ئێستەشا کە بەهۆی خوێندنەوە بەهۆی تاقیکردنەوەکانی نیوەی وەرزوانێ خولەکەمان ڕاگرتووە خولێکمان کردوەوە بۆ لە دایکبووانی 2012 و 13 لە یاریگای دووەم یانی سلێمانی لە ماوەی داهاتووشدا پشتیوان بەخوای گەورە بێ بەرامبەر خولی کاکەینەوانێ کە لە بەرنامە و کار و چالاکیمان هەیە ئینشاءاللە بۆ 2014 و 2015 خولێکی تر بەڕێوەبەرین و لەگەڵ ئەوەشا ئێمە کەم خولانە بەڕێوە بین ئەوەی کە خاڵێکی زۆر زۆر گرنگە ئەو بەرهەماندانە لای خۆمان دەستنیشانەکەین ئێمە لە هەر یاریەکە سەپەرشتیاری یاریمان هەیە دواتر لە لێژنەکەی خۆمانە تاوتویەکەین ئەو بەرهەماندانە کە دیاریکان هەڵبژاردەی پارێزگای سلێمانی لێ دەستنیشانەکرێت بەبێ جیاوازی قەزا و ناحیەکان بەبێ جیاوا ڕەچاوکردنی ئەمە کە سەر بە کام پارێزگا سەر بە کام شار و شارۆچکەیە یان قەزا و ناحیە هەڵبژاردەی پارێزگای سلێمانی دیاری ئەکەی وە لە کار و بەرنامە و پلان و چالاکی ئەوەمان هەیە کە ئەمانە بتوانین گەشتی دەرەوەیان پێ بکەین ئەو هەڵبژاردەی سلێمانی کە دوای ئەوەی کە ستافی ڕاهێنەرمان بۆ دەستنیشان کرد ستافی ڕاهێنەران ئیختیباری یاریزانەکان تاقیکردنەوەی یاریزانەکانەکەن و ئەو یاریزانە بەهرەمەندەکان دیاریەکەن کە خۆیان چ بە چ پێوەری خۆیان هەیە ڕاهێنەرەوە ئیش ئێمە تەداخولی ئیشی کاروباری ڕاهێنەر ناکەین ئێمە گەر بتوانین بەشداری کەین لەو فیستیڤاڵانەی کە لە وڵاتانی دراوسێ هەیە کارێکی زۆر باشە بێت لە بەرنامە پلانی ئەوە هەیە ئەگەر دەستیشمان نەگا بە وڵاتە دوورەکان بە پێشکەوتوەکان هەرچەندە وڵاتانی دراوسێ خۆشمان پێشکەوتون وەکو تورکیا وەکو ئێران بتوانین بەشداری فیستیڤاڵ کەین بۆی ئاستی فێرخوازانمان فێرگەکانمان بەرەو پێشەوە برین. زۆر باشە کاک هاودین پێم وابێ بەدەر لە فێرگە و چالاکی وەرزشیەکانە تۆ خوێندن و دەرسی قورئان و چۆن ئەمە دابەش کردووە لە ئەوەی کە لە فێرگەیە ڕێگر نەبووە لە دەرس و خوێندنی دەرسی قورئانەکەت؟ بەڵێ من هەر لەسەر وەکو خۆم هەر لە سەرەتای ساڵی خوێندنەوە بە جۆرە بەرنامەکام دانێم کە هیچ کاتێک واز بیم ڕوو ناخەم بە ڕۆژی دواتر. و هەروەها کاتێکی ڕۆژیش فێرگەمان دەبێت ڕاهێنانمان دەبێت دەرس و قورئانەکەم تەواوەکەم و لەبەر یەکەم ئەنجا ئەچم بۆ فێرگەکەم بۆ هیچ کاریەکی هیچ کاریگەریەکی لەسەر قورئانەکەم و خوێندنەکەم نەبێت. هەر بالمناسبە زۆر کات کە دەکەوینە کاتی نوێژی عەسر لە کاتی تەمرینەکانا کاک هاوجین سوپاس بۆ خوا یەکێکە لەو فێرخوازانەی کە نوێژی جومعە نوێژی جەماعەتیشمان بۆ ئەکات نوێژی بە کۆمەڵمان بۆ ئەکات لەبەرەوەی سوپاس بۆ خوا توانایەکی باشی هەیە لە لەبەرکردنی قورئانی پیرۆز نازانم بالضبط تا ئێستا گەشتۆتە چەند جوزێک تا ئێستا چەند جوزئی لەبەر کردووە چەند لەبەر کردووە؟ وەڵایی الحمدللە توانیمە سێ جوزء لەبەر کەم. ما شاء الله خوای گەورە بەرەکەت بخاتە تەمەنتان. وە سوپاس بۆ خوا جگە لەوەش کە یاریزانێکی زۆر باش و بەهرەمەندێکی زۆر باشە لەناو یاریگادا یانی حەماسەتێکی زۆر باشی هەیە بۆ یاریکردن لە لە کوێ ساحە حەماسەتی یاریەکە؟ زیاتر لە هێڵی ناوەند و ئیرتیکاز حەماسەتێکی زۆر باشی هەیە کە زۆر جامە لە یاریزانە ئیتاڵیە کۆنەکانە ئێمە کە ئەومان بینی وەکو گاتوزۆمانە و متابعەیەکی باشی یاریەکانیشە ینی جگە لە خوێندنەکەی جگە لە ئەوەی کە لە قورآن لەبەرکردن و لە دەرزی قورآنەکە زۆر باشە ئەی زۆر کاتێتەوە لە مناقەشەم لەگەڵاکە ئەم شەو لە یاریەکانی پرێمە لیگا ئەم یانەیە وا یاری کرد شرۆڤاکەم پێ کرد. ینی شرۆڤاکە و متابعەیەکی زۆر باشە ڕەخنە لە شرۆڤەکانی تۆ و محەممەد وان ناگرێت لە پێیان لەوانەیە لەوانەیە بۆیان دروست بێت لەبەرەوەی بۆچوونی جیاوازە هەمیشە تۆ لە تۆی ڕاستە، پێیە ڕاستە. بۆیە ئەمە زۆر گرنگە من زۆر جار بە فێرخوازەکان ئەڵێم کاک دانا ئەڵێم ئەگەر دەرفەتتان هەبوو بە تایبەتی لەو کاتانەی کە سەعیتان نییە یاخود لەو کاتانەی کە مەکتەب نییە وەی لە مانگی هەشتا کە خولەکان دەست پێکات هێشتا مەکتەب نەکراوەتەوانێ ڕاستە. پێیان ئەڵێم سێری یاری تۆپی پێ بکەن بە یاریزانەکان بەو یاریزانە تەمەنیانە پێڵم سێری یاریەکان بکەن لەبەرەی تۆ هەندێک کات لە سیرکردنی یاریێکی ئەوروپیوانێ بیرۆکە وەرەگری و شت وەرەگری و فێریشتی زیاتر ئەبیت بە تایبەت ئەو یاریزانەی کە لە مرکزی خۆتە یاریەکەن سیرکە لێی ورد بەرەوانێ بزانە چۆن تۆبەگرێت چۆن تۆبەکان دابەشەکات پەلەپەلی پێوە دیارە یاخود پێوی دیار نیە لە چ شوێنەکە مەهاراکە لە چ شوێنەکە مەهارە ناکات لە double pass ەکانە چۆن بۆی ئەوە زۆر گرنگە زۆر کات دۆشیان پێڵم ئەم کاکە هاودین لەوە شا سوپاس بۆ خوا زۆر باشە کە لە سەرنجدانی بۆ یاری تۆپی پێ ئەوروپیەکانیش خوێندنەوەکی باشی هەیە. ماشاءاللە ئەوەی کە گرنگە دەرسی قورئانەکەشە یانی بەدەر لە خوێندنەکەش چۆنانی حەز خولیا بۆ ئەوەش هەیە قورس نییە بۆ تۆ تۆ بخوێنیت و قورئانیش لەبەر بکەیت و یاریش یاریش بکەیت. وەڵا گەر خۆ حەز و خولیای ئەوە هەبێ ئەوانەکەی شتێکی قورس نییە بۆچی قورسە تۆ کاتەکان و دابەشکەی بە شێوەیەکی باش ئەتوانی هەموو ئەمانەکەی. بۆیە ئەمە زۆر گرنگە ئەبێ کاتی یانی هەموو شتەکانت دیاری بکەی بەڵێ بەڵێ تۆ ئەمەت کات کردووە بۆیە سەرکەوتوو بوویت. الحمدللە سەرکەوتوو بووم و توانیشمە قورئانێکی باش و لەبەرکردنی قورئان و هەروەها توانیمە لە مەکتەبیش لە مەکتەبەکەشا سەرکەوتوو بم بەیانیان زۆر گرنگە بۆ سەعی و هەروەها دوایی ئەتوانی بۆ دوانیوەڕۆکەش مڕاجەعەی ئەو دەرسانە کەی تۆ کە بەیانیانەکە سەعیم کردووە ئەوە زۆر زۆر باشە بۆ تۆ. شەوان کەی ئەخەوی کاک هاودین؟ وەڵایی با ڕاستگۆم لەگەڵتانای دەوری دە و نیو یانزە ئەخەوم. باشە زۆر نییە تۆزە زووتر بێ باشتر چاوەڕێی زیاتر باشە. بووینەوە. چەند ڕۆژە پێش ئێستا خشتەیەکی سەعیکردن بوو کە لە پەیمانگای خانەدانەوە وەرم گرتبوو کە تایبەتە بە پەروەردە تایبەتی بۆ خوێندن ئەو خشتەیەم بۆ ناردوون. کاک برا ئێوەش ئاگاداری یانی ئەوان تەداخولی خوێندوینەکەشیانەکەن و زۆر بە باشە. دڵنیاییەوە یانی لە دوای هەموو ئیمتیحانێک خۆیان ئاگادارن پرسیاری نمرەیان لێ ئەکەم ئەوانەی وە دەست لەگەڵ خۆش بێ. من لەگەڵ هەموو دایک و باوکەکانا contact م یانی یەکێکە لە مەرجەکانی سەرەکی ئی فێرگەی ئێمە ئەو یاریزانەی کە ئەو ڕۆژە یە بۆ تەمرین زۆر جار ئەڵێ من هاتووم ئەمڕۆ لەگەڵتان ئەبم ئەڵێم بەخێر بێیت ئەڵێم بەس بۆ ئەمڕۆ هاتوویت ئەڵێ نا هاتووم بۆ نموونە لە بەردەوامم لە کاک فێرگەکە. بەربا ڕیکلامێکیشتان بۆ بکەین لە کۆتاییش نزیک بووینەتەوە ئەم فێرگەی ئێوە کەوێتە چ گەڕەکێک چ تەمەنێک وەرەگرن ئایا هەموو کاتی وەرگرتن. فێرخوازێک وەرەگرن یان تەنها بۆ گەڕەکەی خۆتانە؟ ڕاستی ئێمە هەموو فێرخوازێ وەرەگرین ئێ. بەڵام هەتاکو نزیکتر بێ من هەموو جارێ پێی دەڵێم باشترە لەبەرەوەی لە کوێن لە چ هاتوچۆ گەڕەکێکن؟ لە گەڕەکی ئازادین ئێ، بۆی کە هاتوچۆ نەکەوێتە سەر و دایک و باوکە لەبەرەوەی هەموو ڕۆژێ بۆی ناگونجێت باشە. ئێ، وەکو تەمەن لە تەمەنی شەش ساڵی بۆ 16 ساڵی ئێمە ئێ، فێرخواز وەرەگرین ئێ، جا وەکو ئەوەی کە وتم ئێمە هەر یا- هەر یاریزانێک بێت هەر فێرخوازێک بێ ڕۆژی یەکەم مەشق بکا کێشەمان نییە بەڵام ڕاستەوخۆ ژمارەی سەپەرشتیاری تر باوکی بێ دایکی بێ یان خانەوادەکەی وەرەگرین پەیوەندی پێوەکەین ئاگاداریەکەینەوە ئەمڕۆ ئەم مناڵەی بەڕێزیان لە لای ئێمە بووە تەمرینی کردووە تا ئەوان تا چەند ئاگادارن و تا چەندە پێیان خۆشە ڕێنمایەکانیان پێ ئەدەین و دواتر پێشیان ئەڵێن ئێمە لە فێرگە بەریەکەوتنمان هەیە لە بەریەکەوتنە ئێمە بەرپرس نین لە پێکانی یاریزان بەڵام بەرپرسین لەوەی لە ژینگەیە دروستکەین یاریزانەکە تووشی کێشە نەبێت تووشی ئاژانەوەجا یەک حاڵەتێک کاک دانا بورەزان لە کۆتایشایە زۆر کات دوا لێگەدرێتەوانەیە بواری تۆپی پێ ڕێگری لە خوێندن ئەکات بەڵام بە پێچوانە ئێستا من نمونەی کاک هاودینمان هەیە خوێندن یەکەم فشار فشار و قەلەقی کەمەکاتەوانێ یعنی واکە مناهێنە ببوورە تۆپی پێ یاخو وەرزشکردن بەگشتی واکە فشارکردن کەم بێتەوانێت کە. کە خوێندکارێکیش فشاری کەمتر بوو کەواتە ئاسوودەتر و دڵخۆشترە خەوی باشترە خەوی ڕێگە بێتوانێت کە خەوی ڕێک بوو باشتر دەتوانێت چی بکات دواتر کاتەکانی ڕێک بخات کە کاتەکانی ڕێکخست کەواتە ئەم یاریزانە یاخود ئەم خوێندکارە وزەیەکی زۆر زۆر باشی هەیە و لە هەمووی گرنگتر یاریزان یاخود خوێندکاری وەرزشەوان یادگە و بیرەوەری زۆر باشە یعنی بەراورد بە کەسێک کە ناجوڵێ بەرە بەراورد بە خوێندکارێک کە ناجوڵێت بیرەوەرەکە زۆر باشە ئەمە مەبەستم ئەوە نییە تەنها تۆپی پێ بکات تەنها بێت هەندێکان لە حوشەکەی خۆیان ناتوانێت ئەو ڕۆژانەی کە تاقیکردنەوەشی هەیە دە خولەک وەرزش بکە یاخود لەو پارکی کە بەرامبەریانە شەرمی هەر لە فێرگە بێت بە ئەمە تایبەتی کاک بەشدار با بە یەک دێڕ ئاخر بە تۆ بەجێ بێڵین جەناب دەڵێ چی؟ پەیامی من بۆ دایک و باوک و بەخێوکارانی فێرخوازانە کە داوایان لێکەین بە زمانێک تر تکایان لێکەین کە بزانن بە وردی ئەو فێرگەیە هەڵبژێرن کە ڕۆڵەکانیان ئەنێرن بۆیان چونکە بەداخەوانە زۆر خروقات هەبووە لە پێشووە بووی کە بزانن چۆن ئەو فێرگەیە کێیە ئەگەر نەبوو ئەوە ئێمە بەڕێبەرایەتی وەرزش دەیتوان سەردان کەن ئەو ناوی ئەو فێرگانیان پێڵێن کە شیاوی ئەون و مۆڵتیان هەیە نەبوو یەکێتی تۆپی پێ و لیژنەی فێرگەکان هەیە بە وردی بەدواداچوون بکەن بۆ ئەو فێرگانە چونکە منداڵەکانیان خامن لەو فێرگانە بە باش و بە خراپ دروستە بن و بەرهەم یەن. با بزانین هاودینیش هاندەری چ یانەیەکی وەرزشیە؟ وەڵای من هاندەری مانچستەر یونایتد. چاوەڕێی ڕیاڵ و بەرشەیەکێکیان بوو. نا زۆر تایبەت یانی هیچیشیان نەبوو. ئەی چ یاریزانێک لای تۆ لە بواری یاریاڵم سەرمەشقی تۆیە تۆ حەزەکەی وەکو ئەو بی؟ وەڵایی بڕۆنۆ فێرناندێس. ئەو دوانی کەس نەبوو. یاخوا بەخێر بن. بەخێر بن یاخوا بەڕێز کاک بڕیار تەها سەرپەرشتیاری فێرگەی خەونەکان و کاک بەشدار عەلی ئەندامی لیژنەی فێرگەکانی یەکێتی تۆپی پێی عێراق لقی سلێمانی کاکە هاودین ڕێبین یاریزان و فێرخواز لە فێرگەی خەونەکان یاخوا بەخێر بن. سپاس بۆ ئێوە.